دوای ئەوەی ماوەی چەند ساڵێک بوو ئەنجامدانی فیستیڤاڵی ئازادی و نەورۆز لە شارەکەمان ئەنجام نەدرا بوو. بەڵام ئەم ساڵ لەوەی کە بەرنامە ڕێژی کرا لە بۆەوەی کە جارێکی دیکە فیستیڤاڵی ئازادی و نەورۆز لە شارەکەمان ئەنجام بدرێ کە لە بەیانییەوە ڕۆژی یازدەی ئادار ڕۆژی ئازادکردنی شاری هەولێر دەست بە ئەنجامدانی چالاکیەکانی دوازدەیەمین فیستیڤاڵی ئازادی و نەورۆز دەکرێتن. فیستیڤاڵەکەمان هەمە زۆرە سوپاس لە بۆ لێژنەی سەرپەرشتی کە ئامادەکاریەکی زۆریان کردیە، ژمارەیەکی زۆر لە هونەرمەندان و بڕگەی جیاواز لە فیستیڤاڵەکە ئەنجام دەدرێ. ماوەی فیستیڤاڵەکە لە یازدەی ئادار دەست پێدەکاو لە ئێوارەی نەورۆز کە مەشغەڵی ئاگری نەورۆز هەڵدەکرێتن کۆتایی بە فیستیڤاڵەکە دێتن. 23 چالاکی لە ماوەی ئەو چەند ڕۆژە لە شاری هەولێر ئەنجام دەدرێ و چالاکیەکانیش زۆراو زۆرن لەوەی کە هونەریە، وەرزشیە، بەشداری منداڵانە، هونەرمەندە بە ئەزموونەکانە، شێوەکاریە، هونەر بە هەموو جۆرەکانیە، شانۆیە، عەرزی فیلمی سینەمایە و وەکو باسم کرد هونەرمەندانی بە ئەزموون لەلایەک چالاکیان دەبێ. لەلای دیکەشدا هونەرمەندانی گەنج بەشداری و چالاکیان دەبێتن و منداڵانیش و چین و توێژەکان کە 23 چالاکی لە خۆ دەگرن و نزیکەی 2500 کەس لە تەواوی چالاکیەکان بەشداری دەکەن.